بڕۆ. بەهروز هێشتا خەوت لێ نەکەوتووە؟ کچێ ئەو ژانە سەری لێ دەگەڕێ بنوم سەرم تەقی ئەی هاوار. یەعنی هیچ باشتر نەبووی؟ زۆر خراپم زۆر. کچێ تەلەفۆنەکی لۆ ئازادی برام بکە بمگەینتە خەستەخانەی. خەستەخانە؟ چەند جار بتبەینە خەستەخانە بۆ نیوەشەو خەستەخانە کوێ بێنم؟ کچێ خەوم لێ ناکەوێ ئەوشۆ ئەی هاوار سەرم تەقی عیلاجەکم لێ بکەن ئاخ سەرم. دە تەلەفۆن بکە زوو تەلەفۆن بکە کچێ دە تەلەفۆن بکە. ئەی وا تەلەفۆن دەکەم. کچێ ئاخە تۆ کچێ زووتر بکەم سەرم تەقی سەر. باشی کاک ئازاد؟ ئەی سەلامەت بی ئەی بەهرۆز کوا؟ بەهرۆز حاڵی زۆر خراپە ئەڵێ بمگەیەننە تەواری. ئێ خوشکم ئێمە ئەو هەموو دکتۆرەمان پێکرد یانی ئێستا لە تەواری باش دەبی؟ بەخوا هیچمان پێ ناکرێ بەس من سەیرم بە شتێک دێ ئەوڕۆ دەنگ و باس نەبوو دیارە سەرەتاکان باش بوە. ئەرێ وەڵا ئەوەلی تۆزێک باش بوو بەس دووبارەوە خۆی لێ هاتەوە. خوشکم سبەی دەچینەوە کن ئەو مامۆستا ئاینیەی بەشکو ئیشاڵڵە خوا شیفای بۆ بنێری. ئیشاڵڵە ئیشاڵڵە. سەرم تەقی. دەی باشە خوات لەگەڵ. ئەی هاوار کچێ سەرم دەتەقی ئەمن دێتن ئێستا؟ نا وتی بەیانی دێم دەیبەمە لای مامۆستا ئاینیەکە. کچێ بەیانی چ؟ کچێ ئەمن سەرم تەقی هەتا بەیانی ئەمن دەمرم. خوایە گیان خوایە گیان شیفای پیاوەکەم بدە لێت دەپاڕێمەوە. ئای خودایە خودایە شیفام بدەی خودایە یاڕەبی نازانم ئەم چم کردیە خودایە. ئەمڕۆ بوو بە سێیەمین جار مامۆستا قورئان بەسەریدا بخوێنێت. بەڵام سەیرەکەی لەوەدا بوو هەر وەکو خۆی بوو. تا لە کۆتا ڕۆژدا مامۆستا فەرمووی. صدق اللە العظیم. بەخێر دروستی مامۆستا سەلامەت بیت کاکە جان. بەلێ. با بە ڕوونی ڕەوانی پێتان بڵێم برایەکەت غەدرێکی گەورەی لە کەسێک کردووە. غەدر؟ بەڵێ. مامۆستا غەدری چ؟ مامۆستا ئەمن لە ژیانمدا مێروسانەکم عەزیەت نەدایە. نا من وای بۆ دەچم کە ئەتوو غەدرێکی گەورەت لەسەر کردووە، تاوانێکی گەورەت کردووە. نا نا مامۆستا پیاوەکەی من قەت زیانی بۆ هیچ کەسێک نەبووە. مامۆستای بەڕێز بڕواتە بێ ئەوە برای خۆمە لە هەموو کەس زیاتر دەیناسم هەتا ئەو دەقەی وا لەگەل تو دانیشتینە باوەڕ ناکەم ڕۆژێک کێشەکی نە لۆ خۆی دروست کردبی نە لۆ بۆمان. کاکە جان بەلێ. ئەوە بەسەر ژیانی خۆیدا بچتەوە تاوانەکەی ببینتەوە پاکی بکاتەوە چاک دەبیتەوە. مامۆستا بە قوربانت بم تاوانی چی و هەڵەی چی هەستە برام هەستە با بڕۆین هەستە ئاتا تاوانبارشی نەکردین هەستە با بڕۆین. مامۆستا بە قوربانت بم دڵت چ نەکاتن ئەوە سەرێ شەشیە بە خۆشی نازانێ چ قسان دەکاتن. خوا شفای بدا ان شاء اللە. ئەو ماڵەی تو هەر ئاوەدان بی یا اللە خوا حافیز یا اللە دانیشە مامۆستا دانیشە. خوا حافیزتان بی. لا حول ولا قوة الا بالله خوا هدایەتیان بدا خوا شفایان بدات.